بەکارمان مەهێنە بۆ ئەوەی کە دەتەوێ. ئێمە خۆمان لە لووتکەین دەی. ئێمە خاوەن بیری چاکین، خاوەن وتەی چاک، کرداری چاک. خواستی من هەنگاوتە بەرەو ڕاستی، غیرەتی دەوێ ئەمڕۆ گەر بکەیت باسی. مێشکی ژەنگاوی تۆ دەبێ ڕاستی تێدا بێ، ژیان بە مەرجە خۆشە کە ئازادی تێدا بێ. تۆ کۆسپی لە نێوان خۆت و شایستە بوون، داهێنەری خودایی خراپیت بیری ساویلکە بوون. دەنگی ئێمە لە ژێر زەمین لە بۆ شەقامەکان، ڕەنگی ئێمە وشە لە دیواری کۆڵانەکان. ڕوخساری ئێمە دوور لە ڕەنگی ژیانی ئەمڕۆ، جدی کۆن و بیری نوێم ناگونجێ بۆ ئەمڕۆ. دەڵێن کە بە یەک دەست چەپڵەمە حاڵە، بە جەهەنەم تو بیری چەپڵەیت بەم حاڵەش. ژیانمان تێکدرا بە تۆمەتی بێباوەڕی، لێیان دەینە خۆڕۆژ لە تێپەرگای دادوەری. ئەوان کە خۆشی بۆ کەس ڕەوان نابینن، بێجگە لە پەرتووکی خۆیان هیچ پەرتووک ناخوێنن. گەنجەکانی شار وەکو پیرەمێردەکانن، بێزار لە خۆیان و لە ژیان دوور لە هەستەکانن. لێرە هونەرمەندەکانیش وەکو سیاسیەکانن، لە هەموو لا خەریکن بە ڕووتانی گیرفانی خەڵک. ڕۆڵ لە کوێیت ڕاستی مێنی بە کوشتا، پارە لە کوێیت خۆشەویستم لە دەستدا. لە تەنگانە جێم دەهێڵم بەڵام ئەرتش ناکەوێت، تێگەیشتن دەمگەیەنێ بە ئەوەی کە بمهەوێ. تۆ پەروانە مێنە بۆ ڕاستی ببە شکێنە، شارێک لە درۆ تێرە، پێڕ لە تێرسن و بەتاڵە کەسی بوێرە. دەبێت بڕۆین بەرەو ڕاستی من و تۆ کە پێک دێنێت خواستی من و تۆ. هەر هەنگاو لە دواوە دەمێنن دەڕوون بولوت کە ناگەن بە ئاستی من و تۆ. من نە لایەنگرم نە دش، نە پولیسم نە دەست، نە وەکو تۆ خوێن مێش، هەر وەکو تۆ بێترس. خاوەن سەدەها پرسیاری بێوەڵام و قورس بۆ تۆ، بۆ خۆم خاوەن ئەڤێستای دروست. نیوەی شەڕی من لەگەڵ مێشکی سەرکێشی مێنە، نیوەی ترش لەگەڵ کەسانی شەرف دەست. بیر و ڕات بەرەو ئەهریمەن بوون مەبە، ژیان بەسراوە بە کرداری چاک. بەهەشت بە وەتای باشترینەکانە، تەنیا دەیبینی لە ڕێگای ڕاست. ژیان لە دوای مردم فریودانە، دۆزەخ واتە جیهان بە واتای وێرانە. مێشکی من گیرۆدەی فەلسەفەی ژیانە، دوور لە جیهاد و لە نیکاح و لە شەر و خەنیمە. تێڕوانین شتێکە ڕاستی شتێکی تر، بیری گشتی شتێک و تاکڕەوی شتێکی تر. کۆنەپەرستی لە لاک من هاوڕێی نوێگەری، بیری پاکی زەردەشت بۆم پڕە لە نوێگەری. دکتۆر و سەعرباز و شاعیرەکان لە کوێن؟ ساڵ بە ساڵ خەریکە بیر و ڕان دەچوێن. ئەوان کە مێژوویان ڕەنگ کرد بە خوێن، ئێستاش خەریکی دروستکردنی شەڕی نوێن. گەر لە ئاست قسەکانم باوەڕت قورسە، بڕۆ لە نیچە و فەلسەفەی ژوونانی بپرسە. تۆ پەروانە مێنە بۆ ڕاستی ببە شکێنە، شارێک لە درۆ تێرە، پێڕ لە تێرسن و بەتاڵە کەسی بوێرە. دەبێت بڕۆین بەرەو ڕاستی من و تۆ کە پێک دێنێت خواستی من و تۆ. هەر هەنگاو لە دواوە دەمێنن دەڕوون بولوت کە ناگەن بە ئاستی من و تۆ.